ئینجا ئەمڕۆ کە سیانزەی مانگە واتە سیانزەی نۆ بە ڕۆژی جیهانی بیرکردنەوەی ئەرێنی دانراوە. ڕەنگە زۆر کات ئێمە لە ژیانمانما ڕۆژانە گوێبیستەوە بووبێتین کە وا باشترە بیرکردنەوەکانمان بیرکردنەوەیەکی ئەرێنی بێت بۆی ڕۆژەکەمان باشتر بێ ڕۆژەکەمان خۆشتر بێ بەڵام ئەمڕۆ ئێمە ئەمانەوێت زۆر بە وردتر لەسەر ئەم بابەتە قسە بکەین با بزانین چۆن و بە چ شێوازێک ئاڕاستەی بیرکردنەوەکانمان بەرەو لایەنێکی ئەرێنی بەرین هەندێک کات ئەگەرچی خۆشت ئەرێنی بی ئاری بەڵام ڕەنگە چواردەور هۆکارێک بن بۆ ئەوەی کە تۆ بە شێوازێکی تر بیر بکەیتەوە بۆ منە نەرێنیانە بیر بکەیتەوە بەڵام ئافرین بۆ کەسەی کە ئەو کەسە نەرێنیانە کاریگەریان نەبێت لەسەر بیرکردنەوەکانی ئەم بیرکردنەوە ئەرێنەکانیان بگۆڕن بە نەرێنەکانیان ئێمە وا باشترە ئەم کارە پێچەوانە کەینەوە ئەوانەی کە بیرکردنەوەی نەرێنیان هەیە هەوڵیان لەگەڵا بین بۆی بیرکردنەوەکانیان بەرەو لایەنێکی ئەرێنی بەرن ئینجا بۆی ئێمە زۆر بە وردی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین ئەمڕۆ زۆر بە خۆشحاڵیەوە لە ڕانیەی ئازیزەوە میوانداری بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ڕوخسار محەممەد ماکرۆ کە بەڕێزیان پسپۆڕی دەروونزانی کۆمەڵایەتین. دکتۆر ڕوخسار سڵاو لێبێ و ئەم کاتە و باش سڵاو لێبێ بێت. بەیانیت باش دکتۆر. پێمان خۆشە دەستپێکی گفتوگۆکانمان سڵاو ئەمڕۆ لە ئێوەش بێت سپاس. بەیانی ئێوەش باش بێت. زۆر زۆر سپاس. سپاس. ئەمڕۆ کە ڕۆژی جیهانی بیرکردنەوەی بەیانی ئەرێنییە هەموو بینەرەکانی ئێوەش مەبەست لەم باش. ڕۆژە چییە؟ بەڵێ. بۆ خۆی لە nation calendar ی وڵاتە یەکگرتووکانی ئەمریکا سیانزەی ئەیلوولی هەموو ساڵێک دیاری کراوە بۆ تەرخانکردنی ڕۆژێک کە یادکردنەوەی بڵێ بۆنەیەکی وەکو بیرکردنەوەی پۆزەتڤ بۆ خۆی بیرکردنەوەی پۆزەتڤ بڵێن ڕێگای بیرکردنەوەی پۆزەتڤ بۆ ئەوەیە کە ئێمەی مرۆڤ کاتێک کە مامەڵە دەکەین لەگەڵ بیئەی دەوروبەر ژینگەی دەوروبەر کەسەکانی دەوروبەرمان پێویستە هەڵگری تێڕوانینێکی گەشبینانە بین تێڕوانینێکی پۆزەتڤ بین بۆی بتوانین کاروبارەکانی ژیانی ڕۆژانەمان بە ئاسانی ئەنجام دەین لەو کار و کردەوە و چالاکیانەی کە پێویستە، لەو وزەیەی کە پێویستمان پێیەتی بۆ ئەنجامدانی کارێک بە شێوەیەک چالاکانە ئەنجامی بدەین. بۆ خۆشت لەوانەیە وەکو من و بینەرانیش شایەدی ئەوە بدەن کە کەسێک خاوەنی بیرکردنەوەیەکی پۆزەتیڤە هەمیشە خاڵێک دەدۆزێتەوە، خاڵێکی چاک، خاڵێکی باش لە خۆیدا، لە دەوروبەرەکەیدا بۆی بتوانێت مامەڵەکردن لەگەڵی بەردەوام بێت. لەسەر ئاستی تاک کە بە نموونە تاکەکە تێڕوانینی گەشبینانەی بۆ خۆی هەیە کەوا خاڵێکی چاک لە خۆیا بەس ئەدۆزێتەوە بۆی بتوانێت ڕۆژەکەی بە شێوەیەکی کاریگەرانە تێپەڕێنێت چونکە تێڕوانینی ئێمەیە بەرهەمی ئێمە گەشەکردنی ئێمە داهێنانی ئێمە دیاری ئەکا بۆیە ئەو ڕۆژە تەرخان کراوە لە سێنزەی ئەیلولا بۆی هەندێک کار و چالاکی تێدا ئەنجام بدەین و خاڵی پۆزەتیڤ لە خۆمان لە دەوروبەرمان و لە جیهانی ئەو کەسانەی کەوا مامەڵەیان لەگەڵ دەکەین جا لە شوێنی کارکردن بێت لە ناو خێزانەکەمان بێت لەو کۆمەڵگەی تیایا ئەژین لەو پارت و دامەزراوانەی کەوا تیایا ئەندامی خاڵی پۆزەتیڤ بدۆزینەوە بتوانین ئیشی لەسەر بکەین و پاراستنی بیرکردنەوەی پۆزەتیڤانەش بەردەوامی پێ بدەین باش. و هەروەها لەم ڕۆژەدا هانی میهرەبانی ئەدرێت و هانی چاکەخوازی ئەدرێت بۆی بتوانین ئێمە کاریگەریەکی نەرێ ئەرێنیانە لەسەر دەوروبەرمان بەجێ بڵێین چونکە بڵێی نەڵێی ئێمە لەگەڵ چی مامەڵە بکەین چۆن بیرکەینەوە خواکانی بیرکردنەوەمان چۆن بێ ڕێک بەو شێوە بەرهەمەکەیمان دەست ئەکەوێ. باش دکتۆر بەڵێ. ڕوخسار زۆر جوانت شی کردەوە دەستت خۆش بێ ئەگەر باسی سپاس ئەکەم. بیرکردنەوەی ئەرێنی بکەین باسی نەرێنیەکە نەکەین ڕەنگە لە ئەرێنیەکە باشتر تێنەگەین لێکێک لە تایبەتمەندیەکانی کەسی بەڵێ. پۆزەتیڤ یان ئەرێنی بیرکەرەوە بابەتێکم خوێندەوە باس لەوە ئەکا ئەڵێ هەندێک خاڵی لاواز ئەگەر لە خۆشیا هەبێ نایەوێ لە بەرامبەرەکەیا یاخود پێی بڵێ یان بە شێوازێکی تر ئەگەر خاڵێکی لاواز لە تۆشا ببینێ ڕەنگە بە زمانێکی ئەوەندە جوان پێت بڵێ تۆ هەست بە بونیەتی خۆت بکەیت و هەست بە ئەرێنی بیرکردنەوەکانت بکەی هەر بەڕاستی کەسی ئەرێنی خواز بەو جۆرە بیرەکاتەوە ئەیەوێت نەنگیەکانیش بکات لە نەرێنیەوە بۆ ئەرێنی؟ بە دڵنیاییەوە، ئێستا بە نمونە زۆر جار ئێمە لە ڕۆژانە کە مامەڵە دەکەین لە شوێنی ئیشکردن لە ماڵەوە ئەگەر بێت و ئێمە تەرکیزمان تەنها لەسەر خاڵێکی بڵێن لەو حاڵەتێک کە بڵێن پێکدادانێک یان مەسەلەن بەرکەوتێکمان لەگەڵ کەسێک دروست بووە ئەوە ئێمەین ئەگەر بێت و بڵێن کەسێکی پۆزەتیڤ یا خاوەن بیرکردنەوەیەکی ئەرێنی بین پۆزەتیڤانە بین دێن چی ئەکەین موراجەعەیەکی ئەو حاڵەتانە ئەکەین کەوا ئەو موقفانە ئەکەین هەڵوێستانە کە لە بەرکەوتەم لەگەڵ کەسەکەیا هەبووە ئەگەر بێت و من خاڵە چاکەکانی لە لە کەسەکەیا زەق کەمەوە یا مەسەلەن تەرکیزم بەس لەسەر ئەوە بێت. ئیتر حەجمی قەبارەی شتە negative و خراپەکان کە لەو کەسەیا لەگەڵی ئەنجام دام بچوکەبێتەوە. دێم چی ئەکەم ئەو وزە نەرێنیە ئەگۆڕم بە شتێکی positive لەبەرئەوەی وێنەی شتە positive ەکەم زیاتر زەق کردۆتەوە و گەورەم کردۆتەوە. بەڵێ دێی بە وشەی هاندەر، بە ورە بەخشانە، یانی بۆخۆی کەسانی positive حاڵەتێکیان هەیە ئەوەیە کە کەسانی دەروون ساغن بە جدی یانی ئەگەر دراسات بخوێنیتەوە دەڵێ ئەوانەی کەوا خاوەنی mental health ن یاخود دەروون ساغین بە شێوەک لە شێوەکانە خاوەن بیرکردنەوەیەکی positive ن ورە بەخشن پاڵ وشەی هاندەر بەکاردێنن لەگەڵ دەوروبەر بە شێوەک لە شێوەکان خۆشبەختی بڵاو ئەکەنەوە و ئەتوانن ئەو کەسانەی کە ڕۆژانە مامەڵەیان لەگەڵ دەکا بەشی پێویست یان بڕی پێوی وزەی positive وەرگرن بە پێچەوانەی کەسی negative یاخود بڵێین خاوەن بیرکردنەوەی negative کە ئیشی لەسەر چییە دائیمەن لە گۆشەنیگایەکی negative ەوە تەماشای شتەکان ئەکا هەل و دەرفەتی گەورەکردنی کێشەکە زیاتر ئەکا یانی ڕەشبینانە دەڕوانێتە شتەکان زۆر جار هەیە وێنەی شتەکە زیاد لە حەدی خۆی گەورە ئەکات و یا مەسەلەن یا چۆن لە ئینگلیزیا پێ دەڵێن exaggeration ی تیا زێدەڕۆیی تیا دەکا بەو شێوەیە نییە بۆ خۆی یانی کەسی کە خاوەنی بیرکردنەوەیەکی positive بێ ئاڕاستەیەکی positive یشی هەیە پەیوەندیشی هەیە بە جۆرێک لە mentality یان mindset یاخۆ بڵێن شێوازی بیرکردنەوە کە کارۆڵ ڕۆجەرس لە کتێبەکەیا باس ئەکات دەروونزانێکی ئافرەتی ئەمریکیە زۆر بە detail ی بە بەوردەکاریەوە باسی کردوە بە دوور و تەفسیلی باس ئەکا ئەڵێ ئەو کەسانەی کە خاوەن بیرکردنەوەیەک positive ن جۆر و ستایلی بیرکردنەوەیان بریتیە لە جۆری بیرکردنەوەی گەشەسەندوو یاخود positive لە بەرامبەرە کە ئێمە ئەڵێن کەسێک خاوەن بیرکردنەوەی نەرێنیە شێوازی بیرکردنەوەکەی یان ستایلی بیرکردنەوەکەی ستایلێکی جێگیرە واتە لە گۆشەنیگایەکەوە تەماشا ئەکا دەرفەتەکان نابینێت یاخو بڵێن ئەو ئاڵنگەریانەی کە ڕۆژانە ڕووبەڕووی یعنی دەبێتەوە دکتۆر ڕوخسار نایکە بە چانس و دکتۆر ڕوخسار دەرفەتێک بۆ گەشەپێدانی خۆی دکتۆر بەڵێ ڕوخسار هەر خۆشت جەنابت ناوت ڕوخسارە بەڵێ. ماشاءاللە هەر بەڕاستی ئەو کەسانەی کە ئەرێنی سپاس. بیرەکەنەوە هەستەکەی لە دەموچاویشانا هەمیشە ڕوخساریان زەردەخەنەی پێوەیە ئەو کەسانەی کە نەرێنی بیرەکەنەوە هەستەکەی هەمیشە ڕوخساریان گرژ و مۆنە ڕاستە ئەمەش یانی لە ڕووی دەروونیەوە ئەم بابەتەش حسابی بۆ بەدڵنیاییەوە کراوە؟ ڕاستە بەدڵنیاییەوە ڕاستە ئێمە زۆر جار کە با کە باسی تە هەندێک تەکنیک ئەکەین بۆی بە تایبەت ئەو کەسانەی کە گیرۆدەی بیرکردنەوەی negative ن یاخۆ بڵێن بیرکردنەوەیەکی ئەرێنیان هەیە کاتێک کە داوای هاوکاری و یارمەتی ئەکەن لە کەسانی چارەخواز یا بڵێن کەسانی پسپۆڕی و ڕاهێنراو لە بواری چی گۆڕینی بیرکردنەوە لە negative بۆ positive هێندێک تەکنیکیان فێرەکەین لەوانە مەسەلەن ئەڵێن muscle ەکان یاخود ماسولکەکانی دەموچاو کە بریتیە لە نێو برۆیەکان و هەروەها کە شێوەیەک لە شێوەکان smile دروستەکە پێکەنین دروستە ئەڵێن بەو شێوەیە خاوی کەیتەوە شێوازەکەی بگۆڕە ئەوە کار لە گۆڕانی جەستەیەوە دەست پێ ئەکا ئینجا حاڵەتێکی دیکەش بم تەکنیکێکی ئەوەی کە محاوەلە بکات هەناسەی قوڵ هەڵمژێت و ئەو muscle انەی شانەکانی لە جیاتی ئاوا خۆی توند بۆ شەڕێک ئامادە بکا ئەت وەکو ها کەسێک کە ئیستعدادی هەیە ئامادە باشی هەیە بۆی کە بە توندی هەموو muscle ەکانی جەستەی توند دەبێت بەڵێ بە پێ دەڵێن ئەمە بی حاڵە حاڵەتێکی بڵێن بە شێوە لە شێوکانی هێواش و نەرم بێت بۆی بتوانین شێوازەکەی تۆش بگۆڕێت چونکە ئەو ئیعازەی کە جەستە ئەیدا بە brain بە مێشک مێشکیش هەمان شت بە جەستە ئەدات و ئەیکا بە چالاکی و لە پراکتیزەکردنی ڕۆژانە ڕەنگ دەداتەوە. بە دڵنیاییەوە کاتێک ئێمە ئەڵێین وەکو لە ڕووی دەروونییەوە کە کەسەکان ڕابێن لە شێوازی بیرکردنەوەی پۆزەتیڤانە، خۆڕاگر بن، گەشبین بن، بە دڵنیاییەوە 100% تەئسیر دەکات لەسەر تەندروستی جەستەشی، چونکە هێزی پێ ئەبەخشێ. ئێمە ئاگامان لەوە بێت کە مێشکی ئێمە، brain ی ئێمە ئیعاز یاخود بڵێن ئاماژە لە دمی ئێمە وەرەگرێ. ئێمە چ دەربڕینێکمان هەبێت، چ وشەیەکی بە گوێ بە یانی پێ ببەخشی مەسەلەن من ئەڵێ باشم ئەمڕۆ باشە بم ئەمڕۆ شتەکانم بە باشی تێ ئەپەڕێ وزەیەکی positive ی پێ ئەدەی ئەگەر ڕۆژەکەشت باش نەبێ خۆڕاگریت زیاترە ئەتوانی زیاتر بمێنیتەوە ئەینا کەسی کەسێک خاوەنی بیرکردنەوەی positive بێ ئەوە نییە بڵێن ئینکاری لە بوونی زەحمەتی بکا لە کێشە بکا لە challenge بکا لە بوونی کێشەکان کە تەنها ئەوەندەیە لە جیاتی ئەوەی تەنها لە گۆشەنیگایەکی ڕەشبینانە یا بڵێین نێگەتیڤانە تەماشای هەڵوێستەکان بکە، بارودۆخەکان بکە، تەماشای لایەکی پۆزەتیڤی بابەتەکە ئەکا، وەکو بڵێین هێز و داینەمۆیەکە بۆچی بۆ بنیادنانی ڕۆژێکی باشتر، بەرهەمی کردەوەیەکی باشتر. ئەینا ئەوە نییە کەسێک کە خاوەنی بیرکردنەوەی پۆزەتیڤ وەڵایی بێ کێشە بێت، هەست بە ئینکاری لە نەبوونی شتەکان کە نەخێر دانی پێدا ئەنێ و ئیعتیراف ئەکا و تەسلیمی ئەوە دەبێت بەڵێ من کێشەم هەیە بەڵام پێویستە لە تێڕوانینە گەشبینانە بڕوانمە شتەکە و هەوڵی چارەسەرکردن دەم لە جیاتی ئەوەی لەسەر کێشەکە بوەستێت. بیر لە چارەسەر ئەکاتەوە بیر لە دەرفەت ئەکاتەوە چانس دروست ئەکا بۆ چارەسەرکردنی کێشەکەی. باشە کەواتە دکتۆر ڕوخسار باسێکی ئەومان بۆ بکە لە کاتێکا کە کەسێک سترێسێکی هەیە خەمێکی هەیە خەفەتێکی هەیە ئێستا گوێبیستی ئەم بەرنامەی ئێمە بێ بڵێ من چۆن بتوانم لەم گێژاوە ناخۆشیە دەروونیەی کە هەمە بتوانم ئاڕاستەی بیرکردنەوەکانم بەرەو ئەرێنیانە بەرم بۆ نموونە کەسێک ئەم کێشە زۆرانەی هەیە چۆن بتوانێت بیرکردنەوە نەرێنیەکانی زاڵ نەبێ بەسەر بیرکردنەوە ئەرێنیەکانیا هەنگاوەکان چیە بۆ ئەم بابەتە؟ بەڵێ بۆ خۆی شێوازی بیرکردنەوەی ئێمە ڕاستی گۆڕینی ئاسان نییە ئێمە بڵێ وەڵاهی دوگمەیەکە و دایەگرین و ئەگۆڕێ بەڵام هەندێک پێشنیار من پێشکەشی ئەو کەسانە ئەکەم کە خاوەن بیرکردنەوەیەکی نێگەتیڤن یاخود لە چوارچێوەیەکا لەگەڵ کەسانێکا ئەژین هەڵگری ئەو جۆرە بیرکردنەوەن یاخود لە ژینگەی کارکردنەکەی لەگەڵ کەسانێک ئەژین یانی زۆر جار پێیان دەڵێن toxic یاخود ژەهراوین واتە هەمیشە وزەی negative ئەبەخشن چونکە ئێمە شێوازی بیرکردنەوەمان بڵێن بەندە بە چی بە ئەو خوانەی کە ئێمە بەکاریان دێنین لە ئەنجامدانی چالاکیەکان لە کردنی ئیشەکانی ڕۆژانەمان بەنمونە من هەندێک بڵێن ئامۆژگاری وەکو ئامۆژگاری نا بەڵکو پێشنیار چونکە هەر کەسە و بەش لەوانەیەک لەو پێشنیارانەی بەدڵ بێت و لەگەڵ سروشتی ژیانی ئەو بگونجێ ئەتوانێ پێوەی پابەند بێ بۆ نمونە ئێمە ڕۆژانە تا ئێستا بە خۆشمەوە ڕەنگە نەمان بێ بەڵام ها گەر دەفتەرێکی سوپاسگوزاریمان هەبێت بە نمونە من بێم ڕۆژ ئەو ڕۆژە بەڵێم ئەو ڕۆژە کە ڕۆژی سێنزەی مانگە ڕۆژی بیرکردنەوەی پۆزەتڤە بێم چی بکەم لە دەفتەرەکەما هەندێک دەربڕینی ئەرێنیانە بنوسمەوە یانی بینوسیتەوە من سوپاسگوزاری خوای گەورەم لەبەرئەوەی ئەو نیعمەتەی پێداوم بێگومان. یان یەکێ لە خاڵەکانی تر ئەوەیە بەڵێ کە من کاتێک کە شتێک ڕوو ئەدا لە ژیانی منا جا challenge ێک بێت کێشەیەک بێت زەحمەتیەک بێت من تەنها یەک ئەگەر لیستێکی negativity تێدا بێ نەرێنی تێدا بێ من یەک جار لە لایەنێکی positive ەوە تەماشای کەم ئەو شێوازە ئەوە نییە کە ڕاستەوخۆ ڕوو بە مەسەلەن گۆڕانکاریەکە ڕاستەوخۆ بە تێپەڕبوونی کات ئەتوانین شێوازی بیرکردنەوەی negative ەکە بگۆڕین بۆ positive ەکە لەبەرئەوەی وەکو وتمان ئەو شتانەی کە ئێمە شتەکانی پێ ئەنجام چالاکیان بریتین لە خۆ خوی بیرکردنەوەی ئێمە بە تێپەڕبوونی کات ئەبێ بە شتێکی لە negative ەوە ئەچێ بۆ positive خاڵێکی تر ئەوەیە کە ئێمە خۆمان لەگەڵ کەسانێک ڕۆژانە مامەڵە بکەین و تێکەڵیان بین کە بە جدی هاندەرن وزە بەخشن ئێستا خۆت لەوانەیە لە ناو کەناڵەکەی خۆتانا هەمیشە لەگەڵ ئەو کەسانە حەز بکەی دانیشی کە نزیکن لە حەزەکانی تۆ نزیکن لە ئەوەی کە بە نمونە هانت ئەدەن وزەیەکی positive ت پێ ئەدەن نەک ئەوەی کە کە توشی حاڵەتێک بێ ئەوەنە وێنەکەت گەورە کاتەوە لات بڵێک تۆ بە تۆ حەل نابێ چارەسەر نابێ کوڕە دوور کەوەرەوە نازم یانی وزەیەکی positive ت پێ نابەخش بۆیە مامەڵەکردن لەگەڵ ئەو خۆ کەسانەی مەرج کە نیە وزەیەکی چارەسەریش بێ negative یان وانیە هەیە دکتۆر کە ڕوخسار مەرج کەسانی نیە ڕەشبینن زۆر جا بەڵێ ئەڵێ بەڵێ. بە قسەیەک تۆ توانی کەسەکە هێور بکەیتەوە لە گرژیەکی زۆر گەورەی دەرونیە وای لێ بکەی دان بە خۆیا بگرێ و بە بە قسەی دڵنیاییەوە جەنابت ڕاستە. کات بەڵام دکتۆر ڕوخسار من دواین پرسیارم لەسەر ئەوەیە یەعنی یا زۆر کەسە بینی بۆی بەڵێ. کە بابەتەکەش زۆر تێکەڵ نەکەین ڕەشبینەکان زیاتر بیرکردنەوەی نەرێنیان هەیە ئەوانەی کە ڕەش ئەبینن بەردەوام شتە سپیەکان بە ڕەشی بەدڵنیاییەوە. ئەبینن ئەو کەسە ڕەشبینانە ئەتوانین ڕوئیایان بگۆڕین بۆ سپی بینین بۆ ئەرێنی بینین واتە ئەوە نیە بڵێی تەواو شتێکی چەسپیوە و تەواو من هەر نەرێنی بیرەکەمەوە هەر کەسێکی نەرێنی بگۆڕی بۆ ئەرێنی. negative انە بیرەکەمەوە کەسێک کات هەیە یانی بە تێپەڕبوونی کات یاخود بە بینینی چەند ڕاهێنانێک کەسێک لە نەرێنیەوە ئەکرێت بە ئەرێنی بیرکردنەوە؟ بە دڵنیایەوە توانیم بیگۆرێم بەڵام ها لە بیدایەتا ئاماژەم پێدا شێوازی بیرکردنەوە و ستایڵی یاخۆ بڵێم mentality ئێمە یاخۆ بڵێن شێوازی بیرکردنەوەی ئێمە ئەگەر بێت و لە جۆری جێگیرەکەی بێت وەکو ئەوە کارۆڵ باسەکە ئەتوانین بیگۆڕین بە بڵێن گەشە سەندووەکە لەو جۆرەیە ئەوەش بە چیە ها هەندێک جار وتم خووەکان بگۆڕین خووی ئێمە ها مەسەلەن ئێمە ئەگەر بێت و هەموو جار لە لە کێشەکان لە زەحمەتیەکان لە ناڕەحەتی و گرفتەکان ئێمە وا بڕوانین کە حەل نابێت و چارەسەری نیە و زۆر قوڕسە و هیچ دەرفەتێک نیە ئەتوانین یەک جار بیرکەینەوە بەڵێ حەب حەلە بێ چونکە ئەوانەی کە هەمیشە تووشی ئەو حاڵەتانە دەبن یا ئەوەتا ئەزموونێکی تاڵیان هەیە، ئەزموونێکی ناخۆشیان لەگەڵ دەوروبەر تێپەڕاندووە، منداڵییەکی ناڕەحەتکەری هەبوو هەمیشە شکێندراوەتەوە، هان نەدراوە، کەسانی negative ی لە دەوروبەر، بەڵێ. ئەتوانین ئێمە تەنها بەوەی کە هەست بکەین ئێمە خەلەلێک هەیە لەوەی کە شیهان زۆر جار هەیە کەسێک کە سەرکەوتوو نابێت لە شتێ ئەڵێ ڕێگاکە بگۆڕە مەبەستی لە ڕێگا گۆڕینەکە چیە واتە شێوازی بیرکردنەوەی تۆ نەرێنیە ڕەشبینانەیە بیگۆڕە بە شتێکی پۆزەتڤ ئەتوانی ڕۆژانە مەسەلەن بەڕووی کەسێکا پێ بکەنی ئەتوانی ڕۆژانە بە نمونە سەدەقەیە بکەی جا بە نمونە شتێکی لە خۆوەی بکەی ئەوە جۆرێکە لە مهرەبانی وزەیەکی پۆزەتڤت بۆ ئەگەڕێنتەوە من ئەوڕۆ ڕۆژێکی ناخۆشم تێپەڕاندوە ئەگەر تۆ هاتوو لە خۆتەوە یارمەتی کەسێکت بە خۆشەویستیەکت بۆ کەسێک دەربڕی سەردانی کەسێکی پۆزەتڤت کرد یان بە شێوەیەک لە شێوەکان شتێکی خۆبەخشانەت ئەنجام دا وزەت بۆ دەگەڕێتەوە ئێمە لە یاسای ڕاکێشانە Law Attraction باسەکە ئەڵێت چی ببەخشی ئەوەت بۆ دەگەڕێتەوە مەسەلەی کەسێک کە بە نمونە خاوەنی بیرکردنەوەیەکی نەرێنی بێت یاخود ڕەشبین بێت بەس ئیعتراف بکە بەس دان بەوە دابنێت کەوا خەلەلێک هەیە بەڵێ بە دڵنیاییەوە ڕێ هەندێ ڕێگا هەن زۆر زۆر بە ئاسانی ئەتوانی جێبەجێیان کەی چەند تەکنیکێکی بچووکن هەر لە سەرەتا ئاماژەم پێدا ئەو مەسڵانەی کە لە دەموچاو ئەبنە هۆی گرژبوونی ماسولکەکانی ها بۆ توڕە بوون و شتی وا ئەتوانی بیگۆڕی ها خاوی کەیتەوە دەست پێکرد لە فیزیکی ئینجا ڕۆژانە تەمەشای لایەکی شتەکان بکەی بە پۆزەتڤی خاڵێکی تر ئەوەیە خۆت کاتێک بەڵێ. کە دەستکەوتێکت هەیە لە ژیانتا یان سەرکەوتنێکی بچوکت تۆمار کردووە توانی خۆ دەستخۆشی لە خۆ بکەی بەڵام بەو دەست شێوەیە خۆش نا ها دکتۆر. توشی غرور بی بڵێ من بەڵێ. من من بە بەڵێ دڵنیاییەوە دەسەکانە خۆش بێ ئەتوانین چارەسەری دەسەکانە بەس خۆش بۆ بێ. بەو شێوازەی کە من وتم. بێگومان زۆر دەست زۆر خۆش بێ جوانت ڕوون دکتۆر. کردەوە دەستە خۆش بێ زۆر زۆر سوپاس بۆ سپاس. تۆ کە لە ڕانیەوە لەگەڵمان بووی بێگومان هەمیشە کۆتایی قسەکانمان بەوەیە ئەدیسۆن ئەڵێ 999 ڕێگام تاقیکردەوە تا گەیشتم بە هەزار ڕێگا بۆی کارەبا بدۆزمەوە بەڵام دواجار لێیان پرسی باشە 999 جار هەوڵت دا بۆ کۆڵت نەدا ئەڵێ تێگەیشتم بۆ سەرکەوتن و گەیشتن بە بیرۆکەیەک 999 ڕێگای جیاواز هەیە زۆر ڕاست. واتە هەمیشە کۆڵنەدان و ئەوەی کە دکتۆر ڕوخسار باسی کرد بیرکردنەوەی ئەرێنی مرۆڤ گەشبینترەکا و ئاسوودەترێکا و سەلامەتتریشەکا لە ڕووی بە تەندروستی. دڵنیاییەوە.